بەڵێ ئازیزان و خۆشەویستانمان لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە نهێنیەکانی ژیانی هەنگ و نەخۆشیەکانیان و کۆمەڵێک نهێنی و ڕاز و کۆمەڵێک بابەت هەیە لە لە لەسەر ژیانی هەنگ باس دەکرێت هەڵبەت ئەمڕۆ ڕۆژی جیهانی هەنگە لە تەواوی جیهاندا لە بەشێک لە وڵاتاندا کە گرنگی بە هەنگ و هەنگوین دەدەن سیمینار و وۆرکشۆپی تایبەت ئەنجام دەدرێت بۆی کە هەنگ لە نەخۆشیەکان بپارێزرێت و زیاتر پەرە بدرێت بە هەنگ و دواهەمین پێشکەوتن و زانیاریەکان چین بە دۆزینەوەی کۆمەڵێ نهێنی لەسەر ژیانی هەنگ ئێمەش ئەمڕۆ باس لە ژیانی هەنگ دەکەین و چۆنیەتی پاراستنیان لە نەخۆشیەکان و بە گشتی ژیانی هەنگ چۆنە لە هەرێمی کوردستاندا ئایا کەش و هەوای هەرێمی کوردستان لەبارە بۆ بەخێوکردنی هەنگ گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز ڕۆژگار عەبدوڵا ماستەر لە نەخۆشیەکانی هەنگ. مامۆستا ڕۆژگار زۆر بەخێر بێی. زۆر سپاس. سپاس بۆ ئەم سڵاو دەرفەتە لێ و لە خێربوونە. بینەرانی کەڵانەکەتان بێ. خوا بەخێر بێ سەر هەردوو چاومان. زۆر سپاس. کاک ڕۆژگار ئەمڕۆ ڕۆژی جیهانی هەنگە و بەشێک لە وڵاتان گرنگی تایبەت دەدەن بە هەنگ و هەندێک وڵاتیش هەن لەوانەیە داهاتیان داهاتی خەڵکەکەیان لەسەر فرۆشتنی هەنگوین بێت. بۆ ئەم ڕۆژە دانراوە گرنگی هەنگ چییە لە ژیانی مرۆڤایەتیدا؟ بەڵێ ئەو ڕۆژە بیستی پێنجە لە هەموو جیهانە بەرواری لەدایکبوونی ئەنتۆن جان شایە یا ئەنتۆنیان شای پێڵێن خۆیان کە کەسێ بۆ خەڵکی وڵاتی سلۆڤینیا بووە لە ساڵی 1934 لەدایک بووە لە بەرواری ئەو ڕۆژە لە بیستی پێنجا کە لەدایک بووە کراوە بە ڕۆژی جیهانی هەنگ لێ و وەکو دەستپێکێک لە ساڵی 2017 پێشکەش کراوە و لە ساڵی 2018 ئەمە چووە بواری جێبەجێکردنەوە، نەتەوە یەکگرتووەکان پەسەندیان کردووە، بەڵام داواکاریەکە وڵاتی سلۆڤینیای ئێستا کردوێتی. ئەم کەسە لە دایکبووی ناوچەیەکی کە مەشهورە لە جیهانە بە کارنیۆلیا لەوێ لەدایک بووە، یەکەم کەس بووە کە هەنگی بە زانستی کردووە لە جیهانا، ئەمە دەستپێکێ بووە، پێش ئەو کەس ئەم کارەی نەکردووە بەڕاستی، هاتووە وانەی هەنگی وتۆتەوە، وای لێهاتووە پاشای وڵاتەکە تەداخولی کردووە و پشتیوانی کردووە و لە تەمەنی 39 ساڵی تەنها 39 ساڵ ژیاوە ئەم کەسە توانیوێتی دوو کتێب دەربکات. یانی لە تەمەنێکی کەما خۆی یەکەم جار نیگارکێش بووە لەگەڵ دوو برایە، پاشان چوونەتە وڵاتی نەمسا لەوێ دەستیان بە خوێندن کردووە و بوارەکەیان پەرە پێداوە و نیگارکێشێکی زۆر بەتوانا بووە هەموو هەموو کوورەکانیان هەموو سنووقی هەنگەکانیان نەخشەی لەسەر کێشراوە بۆی خەڵک زانیاری تەواوی هەبێ لەسەری ئەمە بۆ بە دەستور ئێستا هەموو وڵاتی هەموو کەسێک لە سلۆڤینیایە سنووقی هەنگەکەی بە شێوەیەک نەخش و نیگارە کێشێ وەکو ڕێزێک بۆ ئەنتۆن جانشا یا ئەنتۆنیان شا کە کەسێکی بەهرەمەند بوو توانیوتی لە سەردەمێکی زۆر کۆنا هەنگ بە بە زانستی بکە و هەندێک نەزەرەی هێناوەتە دنیاوە کە زۆر زۆر گەورە بوو لەو سەردەمەیە بۆ نمونە یەکەم کەس بووە کە زانیوێتی نێرەکان ئاو ناخۆنەوە. ئەمەی بڵاو کردۆتەوە بە خەڵکی وتووە بۆی سەرنجڕاکێش بێ. وتوێتی مەسەلەن شای هەنگەکان ئەچێ جووگیری لە دەشتەکا لە ناو سنووق نایکا کە هەندێ لە مەلیکەکانی کە ئاساییە لە لە بۆ نموونە هەندێ جۆری هەنگ خۆمان ئەزانین هەنگ 20 هەزار جۆری هەیە یەکێک لەو جۆرانی کە ئێمە پەروەردەیەکەین ئەم جۆرەیە کە دەستەمۆ بێ و بەرهەمی هەنگوینی هەیە. یانی ئەم نەزڕیانەی هەبوو بۆیە خەڵکی زۆر اهتمامیان ناوە بەم کەسە و وای لێ هاتووە پاشای وڵات ڕێزی لێ ناوە و دوو کتێبی بە زمانی ئەڵمانی دەرکردووە بڵاو بۆتەوە بەڵام بەداخەوە کتێبی دووەمی لە دوای مردنی کە ڕێبەری هەنگەوانی بووە لە دوای مردنی چاپ کراوە. زۆر باشە ئەگەر بێینە سەر هەرێمی کوردستان هەرێمی کوردستان ژینگە و ئاو و هەواکەی و ئەو گوڵ و ئەو بابەتانەی کە بۆ ژیانی هەنگێک پێویستە، مێش هەنگێک پێویستە، ژینگەیەکی لەبارە، چونکە ساڵانی ڕابردوو یانی وەکو ئێستە نەبوو، ئێستە بە جۆرێک وەکو پیشەسازی لێ هاتووە لە هەرێمی کوردستان، وەکو پیشەیەکی لێ هاتووە. بە شێوازێکی گشتی هەرێمی کوردستان لەبارە بۆ ژیانی هەنگ؟ بەڵێ بێگومان لەبارە، وەکو مەوتن مەوتنێکی ئەسڵی هەنگە یانی هەر لە کۆنەوە لە ئەزەلەوە هەنگ لێرە هەبووە لەم ناوچەیە هەبووە هەنگ یانی ناوچەیەکی زۆر زۆر شیاوە بۆ هەنگ و ئێستاشی لەگەڵ بێ بە مەرجێک مرۆڤ خۆی نەبێتە هۆکاری مردنیان فەوتانیان لەبەرەوەی ئەوە یەکەم هۆکاری فەوتانی هەنگ لە جیهانە مرۆڤ خۆیەتی بەهۆی ڕشتنی پێستی سایدەوە واتە قڕکەرە کیمیاویەکانەوە یاخود خراپ بەکارهێنانیانەوە یاخود کەسەکان نەزان نەوانی هەنگەوانن بەڕاستی یانی هەنگەوانی زۆر زۆر باش هەیە لە سلێمانی ئێمای ناسین و مامەڵیان لەگەڵاکەین بەرهەمی هەنگیان زۆرە ژمارەی هەنگکانیان زۆرە بەڵام بەداخەوە. کەسانێکی زۆریشمان هەیە کە هیچ لە هەنگ نازانن و هەنگ پەروەردە ئەکەن. ئەبێتە هۆی کێشە بۆ ئەوانەشی کە زانان لە هەنگا و کێشەی بۆ دروست کردوون. بەڵێ گونجاوە و بەرهەمیکی باشیش ئەبێ ئەگەر بە زانستی پەروەردە کرێ. مامۆستا ڕۆژگار کۆمەڵێک نهێنی لەسەر ژیانی هەنگ هەیە هەمیشە بەردەوام باس ئەکرێ و جار بە جار ئەو زانیاریە update ئەبێتەوە ئەو زانستە ئەوەی کە ئەو نهێنیانەی کە هەن لە ژیانیاندا ئەمە بۆچی ئەگەڕێتەوە ئەو سیستەمە پڕ ئەوەی کە وەکو سیستەمێکی شانشینییە چۆن چۆنی ئەگەر کەمێک بۆمان باس بکەین. بەڵێ خۆی لە ڕاستیدا ئەمە کێشەیەکی بۆ ئێمە ناوەتەوە چونکە تۆ ئەگەر کەسێ بی مامۆستای هەنگ بی بەڕاستی ئەبێ هەموو ساڵێک تۆ update ی خۆت بکەیتەوە جاری وای وای لا تۆ مانگانە بێ update ی خۆت بکەیتەوە چونکە زانست ئێستا ئەوەندە پێشکەوتووە مەسەن لێکۆڵینەکان ئەوەندە زۆر بوون کەسەکان ئەوەندە زۆرن لەم بوارەیە کارەکەن نەزەرێ کۆنەکان خەریکە زۆربیانی لغابنەوە بۆ نمونە فڕینی مەلیکە و جووتبوونی یا ژیانی ئەم ئەم شایە بە جۆرێک بوو لە کۆنا باسەکرا ئێستا شتی تازەتر هاتۆتە پێشەوە تەوانێ مازانین لە ناو کوورەی هەنکەیە سێ فەرد هەیە یەکیان پێی وترێ ئیشکەر، پاڵەی پێ وترێ بە کوردیی خۆمان، بە ئینگلیزی worker ە و زایدەن کۆمەڵێک نێرە هەن کە تەنها لە وەرزی بەهارا و تا ناوڕاستی هاوین ڕەنگە بمێننەوە لەگەڵ یەک شا ئەبێ هەبێ. یانی ئەمە ئەمە میکانیزمی کوورەیەکی نموونەییە. بەڵام ئەکرێ مەسەن لە کاتی پورەدانا ژمارەی مەلیکان زیاد بکە. لە کاتی پورەدانا مەجموعەی مەلیکی تازە یەنە پێشەوە ئەگەر مەلیکەکەیان کۆن بێ یا مەلیکە لە ناوەچێ ئەیکوژن یاخود شەڕێک دروست دەبێت لە بینی مەلیکە تازەکان و مەلیکە کۆنەکە بێگومان مەلیکە کۆنەکە ئەکوژرێ و یاخود مەلیکە کۆنەکە پورە ئەدا و دەرباز ئەبێ ئەمە چوونە دەرەوەی هەم وەکو بێچووێک وایە بۆ کوورەکەی تۆ هەمیش خۆ ڕزگارکردنی مەلیکە کۆنەکەیە و جیابوونەوەیەتی. شێوازی گەرا دانانیان چۆن چۆنیە؟ شایەک لە ڕۆژێکا ئەگەر شایەکی باش بێ توانێ 1500 بۆ 2500 گەرا دابنێ یانی ئەمە زۆر جار کە ئەچین پشکنین بۆ شایەک ئەکەین یا بۆ کوورەیەکی هەنگ ئەکەین ئێمە سەی گەراکەی ئەکەین پێش ئەوەی سەیری خۆی بکەین ئەبێ بزانین گەراکەی زۆر بە جوانی داناوە زۆر بە متجانسی دایناوە. بۆ ئەوە گرنگە بێ سەیری ئەو بکرێ. بەڵێ یانی ئەگەر تەبان کوورەکە بریتیە لە شایەکە یانی بریتی نییە لە ئیش پاڵەکان چونکە پاڵەکان تەمەنیان تەنها چل ڕۆژە مەلیکە تەمەنی ئەتوانێ حەوت ساڵ بژی یانی ئێمە زۆرتر سەیری مەلیکە ئەکەین چونکە ئیش پاڵەکان ئەگەر مەسەن قاچێکیان نەبێ باڵێکیان نەبێ ئەمانە ڕەنگە لە فەترەیەکی زەمەنی کەمە ئەمانە لە ناو چن و شتی تازە بێتەوە جێیان بەڵام وەکو شا شا تەمسیلی هەموو کوورەکە ئەکا نێرەکان هەر لەو لەدایک بوون و پاڵەکان هەر لەو لەدایک بوون یانی مەفروزە ئێمە جارە سەیری گەراکان کەین بزانین متجانسە ئایا هەموو گەراکان لە تەنیشت یەکچی دانراون ئایا گەراکان هەموویان وەکو یەک ئەبن بە کرم دوایەوە مەرحەلەیەکی تر و ئینجا بن بە pupa ئینجا بن بە مێروویەکی تەواو ئەبێ بە متجانسی بە هاوشێوەی یەکتری گەورە بن ئەگەر کێشەیەک هەبێ لەوەیا پیشانمانەیە ئینجا چین سەیری مەلیکە ئەکەین بزانین مەلیکە حەجمی بچووک نەبۆتەوە بزانین باڵەکانی شاش نەبووە بزانین شاخە هەستیارەکانی هیچ کێشەی نییە قاچەکانی هیچ کێشەی بۆ دروست نەبوو ئەگەر کێشەیەک لەمانەیە هەبێ ئێمە ڕاستەوخۆ مەلیکەی لە ناوە بین چونکە مەلیکەیەکی کێشەدار کوورەیەک بەرەو لەناو بردنە با و ئێمەش ئاگامان لی نابێ پێشتر هەر تێبینیەک هەبێ لەسەری ئەبێ شایەکە بگۆڕرێ. باش ئەم شێوازەی باست کرد و هەنگیش جیهانێکی تایبەت ژیانێکی تایبەت و ئاڵۆز بە خۆی هەیە تا چەند هەنگەوانانی ئێمە لە هەرێمی کوردستان لە شێوازە تەقلیدیەکەی دەرچوون بە شێوازی زانستی ئەوەی کە جەنابت ئەڵێی بەم شێوازە پشکنین بکرێت و لێی ورد ببرێتەوە و کەسێکی ئەندازیار کەسێکی شارەزا لە بوارەکەیا جگە لەوەی کە هەر یەکێک با بڵێین خیبرەی هەبێ هەر ئەوە شەرت نییە تا چەند توانراوە لە هەرێمی کوردستان پیشەی هەنگەوانی بەرەو پێش ببرێت و بە زانستی ئیشی لەسەر بکرێ؟ بەڵێ کۆمەڵێک بڵێن گروپ هەیە کۆمەڵێک گروپ هەیە ئێمە مەسەن لە سلێمانی هۆبەی هەنگ هەیە ئەم هۆبەیە ببوورە ئەم هۆبەیە کاری ئەوەیە مەسەن بەس ڕێنمایی هەنگاوانانەکە ئێمە لەوێ ئەو کەسانی کە دێن بۆ لامان ئەگەر بزانین زۆر بیدایین بەڕاستی جۆرێک لە ڕێنماییانەکەین وەگەر بزانین چوونەتە مەرحلەیەکی پێشکەوتووەوە لەگەڵ گروپێکی کەیە مەسەن گروپی مەسەن لە واتسەپ هەیە لە ڤایبەر هەیە ئەمانە کۆبنەوە و لەم گروپەیا کەسی ئەوەی کە مستەوای زۆر دابەزیوە یا مستەوای بیداییە یاخود هیچ فێر نەبوو هیچی لێ نازانێ لەو گروپەیا دانانرێ بەڕاستی گروپی تایبەت بە خۆیان هەیە ئەو کەسانە بەڕاستی من ئاگادارم چەند گروپێکی باش لە سلێمانیا هەیە کە زانیاریەکانیان زۆر زۆر باشە و لەسەر حسابی خۆیان ئەچنە دەرەوەی وڵات زۆربەی وڵاتە عەرەبەکان گەڕاون و چوونەتە ئەوروپا چوونەتە ئێران تورکیا گەڕاون یانی مەبەستیانە فێر بن بە زانستی بیکەن و شتیش ئێستا بە بەهۆی ئینتەرنێتەوە ینی شتەکان ون نابێ بەڕاستی لە کوێ شتێکی تازە دەرچێت توانی داوایکی بینت بەکاری بێنی لە سلێمانی لەبەرەوە هەنگاوانانی زۆر زۆر باش هەیە لە سلێمانی و من تەمەناکەم یعنی ئەمانە وەکو چۆنەڵی بن بە ڕێبەرێک بۆوانی کە بڵین زانیاریان کەمترە بەڕاستی چونکە لە سلێمانی نزیکی 3500 کەس ئەم پیشەیەکە لەم 3500 کەسە لەوانەیە 100 کەسی professional هەبێ ئەوانی کە بەو شێوەیە نین بەڵام ئەتوانرێ لە هەر ناوچەیەک و چەند کەسێک وەکو وەکو مامۆستا سەیر کرێ و بچن بۆ لایان پرسیاریان لێ بکەن و شێوازەکانیان هیچ نەبێ گەر پرسیاریشیان لێ نەکەن بۆ نموونە هەر ئەچیتە هەنگەڵانێکەوە دانانی سنووقەکان خۆی ئەمە زانستێکە لە ژێر کەپرێکی سێبەرا دانراوە ئەمە زانستێکە بەرزی سنووقەکە لە ئاستی زەویەکەوە ئەمە خۆی زانستیە بەڕاستی ئەگەر کەسێک لەسەر عەرزەکە داینابێ و هەنگ بپشکنێ ئەتوانێ مەسەن دە هەنگ بپشکنێ ئێگە بەرزی کرد بێتەوە توانێ سەد هەنگ بپشکنێ ینی بەڕاستی ئەمانە زانستن تۆ چەند بتوانی سەیری ئەمانە بکەی شتی تازە و باشتری لێوە فێرەبی. مامۆستا ڕۆژگار سەبارەت بە شوێن مانەوەی ئەو کوورانە ئەو سنووقانە شوێن و کەشوهەوا تا چەند لەبارە بێت بۆ هەم بەرهەمی هەنگوینەکە هەم بۆی کە ئەم هەنگانە بپارێزرێن لە هەر نەخۆشی یان هەر شتێک واتە ئەو شوێنانە ببێت چۆن بێت و باشترین شوێنێک کوێ گونجاو بێت بۆ بەخێوکردنی هەنگ؟ بەڵێ بەداخەوە ئێستا شتێک ڕووی داوە یانی لە جیهانیشا تەقریبەن هەر ئێرە نییە. بەڵێ. لە بڵین ئەو جۆرەی کە ئێمە هەیە لە وڵاتی خۆمان و هەبووە ناوی Apis mellifera میدایە هەنگێکی لە ئەسڵا ڕەسەنەکەی ئێرانە بمانەوێ و نەمانەوێ ڕەسەنەکەی لێوە هاتووە و ئەم ناوچەی داگیر کردووە هەنگێکی باشە بۆ ئێرە گونجاوە تا ڕادەیەک بەڵام هەنگی بیانیمان زۆر هێناوە هەنگێکمان هێناوە مەسەلەن لە وڵاتێکی ساردەوە هێناومانە فەترەیەکە ژی و بەرهەمێکی باشە و دوایەوە نامێنێ هەنگێکمان هێناوە بۆ ناوچەی گەرمە بێ ئێمەی بینە ناوچەی پێنجوین بەڕاستی بەرهەمی وەکو خۆی نادا هەرچ هەنگێک ئەهێنی بۆ ناوچەیەکی دیاری کراوە بەڕاستی بەڵام ئەگەر بتوانین پەرە بدەین بەو هەنگەی کە لای خۆمان ماوە و دیسانە و زیای بکەین و بەسەر هەنگاوانانە دابەش کرێتەوە بەڕاستی زۆر گونجاوترە لەوەی کە ئێمە لە وڵاتانەوە هەنگێکی کە بێنین چونکە ئیعتیمادی کولی هەنگ لەسەر ئەو ڕۆکانەیە کە لێرە هەیە ئەو ڕۆکانی کە لێرەش هەیە بەڕاستی هەمووی ڕۆکی خۆڕسکین ئێمە ینی زراعەتمان نییە بە شێوەی دۆنماتی زۆر کە هەنگ بتوانێت ئیعتیمادی کولی لەسەر گوڵەکانی بێ ئەوەی کە لێرە لەسەری ئیشەکات هەنگ دڕکەکانە دڕکەکان شیلەیەکی زۆر باشمانێنێ و پێویستی بە ئاودان نییە، پێویستی بە کێڵان نییە، هەنگ ئیعتیمادی کولی لەسەر ئەو دڕکانەیە. بەڵام تۆ جۆرە هەنگێک ئەهێنی کە ناتوانێت فڕینی زۆر بێ یاخود بەتەماع نییە وەکو هەنگێکی کە بەرهەمەکەی کەمە بێتەوە و لەوانەشە بەرگەی نەخۆشیەکان بەو شێوەیە نەگرێت. زۆر باشە کە باسی هەنگەکەین و مێشهەنگەکەین بێگومان ئەبێ باسی هەنگوینیش بکەین تا چەند بەرهەمەکەی ئەوە وتمان پیشەکە بەو شێوازەیە تا چەند بەرهەمەکەی لە ئاستی quality یان بە شێوازێکی گشتی باسەکەم لەو 3000ی بەس لە سلێمانیا هەیە بێگومان هەموان وەکو یەک نییە بەڵام ئەم quality یە ئەچێ ئەگەڕێتەوە سەر چی ئەگەڕێتەوە سەر ناوچەکە سەر شێوازی بەخێوکردنەکە باس لەوە کرێ شەکری ئەدرێتێ و شەکری نادرێتێ و نازانم پوری بۆ حازرە کرێ و نازانم کۆمەڵە شت باسەکرێ ئەمانە بۆی خەڵک بەرچاوی ڕوون بێ یعنی بەرهەم لە هەرێمی کوردستانە لە چ ئاستێکایە؟ بەداخەوە باش نییە، بەرهەم باش نییە، یانی بۆ وڵاتێکی وەکو تورکیا کە بوو بە 25 کیلۆ بۆ یەک سنوقیان هەموو هاتن هاواریان کرد وتیان 25 کیلۆ کەمە بۆ سنوقێک لە وڵا لە شارێکی وەکو سلێمانی تەنها دوو کیلۆیە بۆ چوار کیلۆ لەوە زیاتر نییە بەڕاستی ئەمە بە بە شێوەیەکی بڵین average ێکیان وەرگری بەڵام هەیە هەنگەوانیش هەیە مەسەن 20 کیلۆ لە هەنگێکا درێنێ بەڵام ئەمە کەمە ئەمە هیچ نییە بەڕاستی یانی ئەمە وەکو کەسابەت سەیریی پارەیەکی باش بۆ هەنگەوانان دەرنایەنێ و ئەوەشە وە سەبەبی ڕەئیسی ئەوەیە کە لێرە هەنگوین زۆر گرانترە لە وڵاتانی کە یانی ئێمە وڵاتانی کە گەڕاوین هەنگوین لە دە دۆلارەوە دەست پێکا لە سلێمانی ئەگەر لە دە دۆلارەوە دەست پێ بکا خەڵک وازانێ شەکراوە و سەبەبی شەکراودانیش بەڕاستی شەکراودان شتێکی زانستیە بڵین بەدیلێکی هەنگوینە کاتێک تۆ سەروەتی هەنگەکە ئەبیت ئەبێ بۆی پڕکەیتەوە کە پڕیەکەیتەوە ئیلا بێ شەکراوی بدەیتێ بە هەنگەکەت بەڵام شەکراو بە تەنیا نابێ بۆ نابێ لەبەرەوەی کە هەنگوین 181 پێکهاتەی تایە 181 پێکهاتە تۆ ناتوانانی بە شەکر پڕیکەیتەوە ینی تۆ یەکسەر مەناعی هەنگەکەت دابەزان و pH ی فەرقی هەیە مەسەن pH ی هەنگوین لە 3.5 بۆ پێنج دەست لەو لەو range ەیە pH ی شەکراویش ئەگاتە نزیکی شەش بەڕاستی تۆ یەکسەر مەناعەی هەنگەکەت دابەزان ئەبێت تۆ هیچ نەبێت نزیکی کەیتەوە quality ەکەی لە هەنگوینەکە. ئەمە هەنگاوانان بەڕاستی تا ڕادەیەک هەنێکیان زۆر باش ئیشەکە ئەکەن هەنیشیان درک بەمە ناکەن کە ئەمە کێشەیە لەبەرئەوە شەکراودان بە هەنگ هەر کێشەکە بۆ ئەوە نییە کە تۆ وەکو هەنگوینەی خۆی کێشەکە بۆ هەنگە خۆشێتی و زۆربەی فەوتانی هەنگ لە جیهانە ئێستا بەحسی تازە کراوە کە جۆری شەکراودانەکە زۆر زیاتر هەنگە کوژێ وەک لەوەی کە تۆ ئەگەر هەر شەکریشی نەدەیتێ. کاک ڕۆژگار ئاماژەت بەوە کرد منیش توێژینەوەیەکم لەبەر دەستە ئاماژە بەوە دەکات لە جیهاندا مەترسی هەیە لەسەر لەناوچوونی بەشێک لە هەنگەکان کە لەبەر کۆمەڵێک هۆکار دەگەڕێتەوە، ئەو هۆکاران چین کە لە تەواوی جیهاندا کەمێک مەترسی هەیە لەسەر لەناوچوونی هەندێک لە هەنگەکان؟ بەڵێ هۆکاری لەناوچوونی هەنگ تەبان کۆنە، بەڵام ئەوەی کە لە جیهانا بڵاو بۆ و بووە بە زەجێکی گەورە ساڵی 2006 و 2007 بوو کە ولایەتی فلۆریدا هەنگەکانی هەمووی لەدەست چوو کە لە سای 95 هەنگەکانی کۆتایی پێهات و هاتە سەر stage و هاواری کرد کە داوای لە هەموو جیهان کرد بێن بە هانایەوە. شتەکە ناونراوە CCD، Colony Collapse Disorder، فەوتانی هەنگ لەناکاو. ئەمە چییە؟ تەبعەن هۆکارەکانی زۆرن، نزیکی 14 هۆکار و هۆکاری نەزانراویشی تیایە، بەڵام بۆ ئێستا زۆرتر بووە لە جاران. یەکێ لە هۆکارەکان مەسەلەن لە مەرتەبەی یەکەمایەت pesticide ە. pesticide ئەوەی کە ئێمە ئەیکەین بە گژوگیاوە، ئەوەی کەین بە حەشەراتەوە، ئەوەی کەین بە کەڕووەکانەوە، بە نیماتۆداوە، ئەوەی خۆشمان بەکارێنین لە ناو سنووقی هەنگا. ئێمە لە ناو سنووقی هەنگا جۆرێک لە pesticide کە بە acaricide ناسراوە، بە قڕکەری ڤاروا ناسراوە، هەموو هەنگاوانانی دنیا و سلێمانیش بەکاریێنێ. جۆرێکە لە ژەهر ئەی بە دەستی خۆمان ئەیکەین ناو سنوقەکانەوە، ئەمە ئەگەر بە کەسێکی زانستی و لە کاتێکی تەواوە بەکار نەیەت بەڕاستی کێشە بۆ تەندروستی مرۆڤ زایدەن کێشە بۆ تەندروستی هەنگەکەش ئەنێینەوە و ئەو شتانەی کە لە بازاڕا هەن ئەگەر بچیت لە بازاڕێکی ئەوروپیا بگەڕێی لە 27 یۆرۆ لە 30 یۆرۆ هیچ شتێک لەوە هەرزانتر نییە لە سلێمانی لە 2000ەوە هەیە ئەو دەرمانە بێگومان ئەشی کوژێ منیش لەگەڵیام ئەیکوژێ بەڵام ژەهرە ژەهر تۆ ناتوانی بەکاری بێنی لەناو سنوقی هەنگا ئەمە کێشەکەی بەڕاستی ئەمە بە جۆرێک لە pesticide ەکان جۆرێکە لە pollution ەوە واتە پیسبوونی ژینگەیە ژینگەی ئەم هەموو دنیا پیس بوو زایدن ژینگەی سلێمانیش کە کۆنترۆڵی زۆر ئاسان نییە بەڕاستی ینی زۆر کەس احتیمان بە زۆر شت نایە و لە هەموو شوێنێکە سەرچاوی پیسی ئاو تێکەڵ بە یەکتری بوون ئەمە سەرچاوەیەکی ترە بۆ دابەزینی بەرگری لەشی هەنگ و فەوتانی دووبارە. شتێکی کە هەیە لە جیهان ئێستا زیاد بووە ناوی GMO یە واتە Genome Modify Organism زۆربەی شتەکان دەستکاری کراون زۆربەی ئەو نەباتانەی کە ئێمە ئەیخۆین زۆربەی ئەو گەرمەشامیانەی کە ڕۆنی لە دەریا ئەو گوڵەبەڕۆژەیە هەتا هەنگ خۆی گۆڕانکاری لە جیناتیا کراوە کاتێک تۆ گۆڕانکاری لە جیناتی شتێکا ئەکەی بە دوو شێوە زەرەر لە هەنگی یەکیان لەوانە مەسەلەن گوڵەکان وایان لێکراوە کەمتر شیلە بڕێژن بۆ لەبەروی حەشەراتی کە نەوەک هەنگ نەچنە سەری و نەخۆشی بۆ نەبەن ئەمە جۆرێک لە وڵاتان بەکاری هێنن گوێ بە هەنگ نادەن ئەمە بە جۆرێک زیان لە هەنگەیە و لەوەڕی کەم بۆتەوە بە جۆرێکی تر هەنگەکان خۆیان دەستکاری جیناتیان کراوە وایان لێکراوە کە تەنها بیر لە بەرهەمی هەنگوین بکرێتەوە ئێمەش دەزانین بەرهەمی هەنگوین بەڕاستی بەرهەمێک نییە لە جیهانە زۆر ئەتیمادی بکرێتە سەر ئەوەی کە زۆر مهمە لە دنیا pollination ە لەبەرەوەی هەموو سیستمی ئەم گەردوونە پشتی بە pollination ی هەنگ بەستووە ئەگەر هەنگ نەمێنێ و ژیانیش لەسەر گۆی زەوی نامێنێ. زۆر باشە بڕوا ناکەم چوبێتیتە مەجلیسێکەوە یان لە شوێنێکا دانیشتبێتی زانیبێتی یان شارەزاییت لە ژیانی هەنگ و هەنگوینا هەیە لێیان نەپرسیبێتیت چۆن هەنگوینی ئەسڵ بناسینەوە یعنی بەڕاستی مامۆستا زۆر قسە ئەکرێ زۆر شێواز ئەوترێ ئاگری پێوەنێ و بیخەرە موجەمیدە و بیبەستێ و ئەو شتانە زۆرە ئەگەر کەسێک بیەوێ هەنگوینێک بکڕێ ئایا بە گرانی و هەرزانیەکەیەتی یان چۆن بزانێ ئەم هەنگوینە هەنگوینێکی ئەسڵە؟ بەڵێ ئەو شتانەی کە وتراوە لە کۆنا بەڕاستی هیچ بنەمایەکی زانستی نەبووە بەڕاستی ئێمە ینی ئەو شتانەی کە وتراوە و لایەزاریش خەڵک مانی پەیڕەویەکە شتێکن شتێکی چۆن ئەڵێ ینی ناچاری بۆ کراوە و زیاتریش هەندێکی بۆ هەڵخەڵەتانی کەسەکانی بەرامبەر بۆ بۆی کە هەنگوینەکەی پێ بفرۆشێ ئەگینا من شتی وام هیچ نەبیستوە تا ئەم دەقەیە و لە وڵاتانی ئەوروپاش هەنگوین تەنها موختەبەر و هیچ هەنگوینێ نافرۆشرێ لە ئەوروپایا گەر label نەکرابێ ئەگەر شەریگەیەک نەهاتبێ ئەم هەنگوینەی نەخستبێتە ناو قوتویەکەوە و ڕێنجی شەکر و ئاو و ماددەکانی جیا نەکرابێتەوە. و زایدەن بەرواری ئینتاج و شوێنی ئەوە و زایدەن ئەو کەسەی کە بەرهەمی هێناوە. کە کاتێک کەسەکە ناوی نووسرا و وێبسایت و هەموو شتێکی خرایە سەر ئەو شووشەی کە تۆ لێی ئەکڕی، ئەو کەسەش ناتوانێ فێڵت لێ بکا. چونکە هەموو کەسێک کە زانی ئەو شتە ئەکرێ، موعەڕەزە بەوەی کە پشکنین بۆ هەنگوینەکەی بکرێ، لێکۆڵینەوەی لەگەڵا بکرێ. یانی تەنها چارەسەر بۆ ئەوە label کردن و خستنە نەقوتووی هەنگوینەکانمانە. کاک ڕۆژگار. هەر لەسەر ئەوە تخوا ئێمە لە کوردستان تاقیگەی وا پێشکەوتوومان هەیە؟ تاقیگە هاتووە بەڵام من بەڕاستی ئاگام لە کارەکەیان نییە بەڵێ تاقیگە هاتوو ئەشکرێ یانی شتێکی موستەحیلات نییە بڵێی ئەمە ناکرێ بەس لەوانەیە تێچوویەکی هەبێ ئایا هەنگوانان ئەو تێچووە یا هەنگەوانان مەسەن کەسێک هەیە غیرەتی نییە ئەوەندەی دەرمان بەکار هێناوە ڵێگای هەنگوینەکەم بەرمە لای ئەو ڕەنگە دەرنەچێ و ڕەفز بێن. زۆر باشە زۆر بە کورتی مامۆستا ڕۆژگار وەکو شارەزایەک لە نەخۆشیەکانی هەنگ، هەنگەوانان لە هەرێمی کوردستاندا چۆن پارێزگاری لە هەنگەکانیان بکەن تووشی نەخۆشی نەبن تووشی کۆمەڵی شت نەبن کە لە نێو کوورەکان یاخود لە نێو سنوقی کە هەیە؟ بەداخەوە هەنگ کە لە شوێنێک پەروەردە ئەکرێ ئەبێ بە زۆنێکی پێنج کیلۆمەتری بە چواردەوریا کەسێکی کە هەنگ پەروەردە نەکا. لێرە ئەم شتە نییە. لێرە لە شوێنێکە کە ئەچیت لە زۆنێکی پێنج کیلۆمەتریە جاری وایە 20 هەنگەوانی تیایە. باشە من ئەگەر کەسێ بم بە زانستی بەخێویەکەم کێشەی نییە هەنگەکانم. ئەم هەنگەی من لە سنوقەکەی نزیکی سێ کیلۆمەتری و نیو بۆ پێش و سێ کیلۆمەتر و نیو بۆ دواوە یەتە دەرەوە. ئەگەر مینەکەی منیش نەخۆش نەبێت لەوەی تۆ نەخۆشی بۆ دێ. لەبەرئەوە کەسەکان ئەگەر هەنگ پەروەردە ئەکەن ئەبێ یاخود تەنسیقێ هەبێ لە بەینیانا هەردووکیان بێکەوە چارەسەری هەنگەکانیان بکەن یاخود ئەگەر کەسێک نەزانە دووری خاتەوە لەو لەو شوێنەی کە هەنگی لێ پەروەردە ئەکرێ و زاهیرەیەکی کەش هەیە لە لێرە کە یەتە بەرچاو هەنگاوانان لە دوای فەوتانی هەنگەکانیان شانەکانیان ئەفرۆشنەوە من ئەم تەبعەن لە ساڵی 2009 لە بەریتانیا مەمنوع کرا ئەمە هەبوو لەوێش شانەکان لە دوای مردنی هەنگکانیان پارە ئەکات دەری هێنن و ئیفرۆشنەوە خەڵکیش ئەیکڕێ باشە یانی سەبەبێک هەیە بۆ فەوتانی هەنگەکەی ئەو کەسەی کە هەنگەکەی فەوتاوە شانەکەی فرۆشێ بۆ تۆ لێی ئەکڕیتەوە تەبعەن خەڵک گوێ بەوە نادا بەڵام بەڕاستی یەکێک لە کێشە گەورەکان ئەو هۆکارەیە. زۆر باشە زۆر سپاس دەکەین بەڕێز مامۆستا ڕۆژگار عەبدوڵا ماستەر لە نەخۆشیەکانی هەنگ یاخوا بەخێر.